لە پاش ناوبڕەکەوە جارێک تر سڵاوتان لێ بێت. لەگەڵ ئەوەی کە شیرینی و شتەکان دابەش ئەکرێت، ئەگەر لە کاتی دەست ماچکردنەکەیا تۆ هاوڕێیەکی خۆت یاخو برایەکی خۆت بەری لەگەڵ خۆتا کە دەستی چەند کەسێ ماچ کا ئەوا ئەو هاوکاری تۆ بێت. ڕۆژێکیان هاوڕێکم شتێکی خۆشی بۆ گێڕامەوە بەر لەوەی ئێمە دەست پێ بکەینەوە، پێی وتم ڕۆشتم بۆ دەستماچکردنی هاوڕێیەکی خۆم کە ژنی مارە ئەکرد. وتی ئەوەنە کەسیان هێنابوو و دەستی ئەو هەمووەم ماچ کرد، تی شەو خەوم بینی بە پەیژەوە هەر سەرەکەوتم و هەر نەئەگەشتمە سەربان. تی ئەوەنە خەوێکی سەیر بوو. ئێمە بەردەوامین لە بەرنامەکەمان لەسەر ئەوەی کە ئایا دەستماچکردن ئەم نەریتە لە پرۆسەی هاوسەرگیریتا کاتێک کە کوڕ و کچێک ماراکن لە یەکتری بمێنێتەوە یاخود نەمێنێتەوە، لەگەڵمانا بن، ئێمە بەردەوامین. ئێمە لە پێناو ئەوەیا نایکەین ئەم بەرنامەیە کە ڕێز نەمێنێ، بەڵکو لە پێناو ئەوەیە کە. ئەو شتە نەمێنێ، بەڵێ من ئێمە حەز دەکەم ئەو شتە شوکر نەماوە زۆر، بەڵام کەم بووە تۆ جا ئەوسا تۆ بە بیرت نایە جەناب و مناڵی من بە بیرم یە چۆن چۆنی بوو ئەوسا، ئەوسا خەڵکی تر هیچ ڕێزێکی نەبوو ئیلا ئەو شەخسە نەبێ یا بەگ یا ئاغا یا گەورەدێ یا ڕێز عەشر ئیتر ئەوە کە دوور لە ڕووی تۆ وەکوو وەحشی لە حسابی بۆ کرا ئێستا باش بوو ئەبوایە بوەسایە بە پێشوە نەک هەر دەستی ماچ کە بوایە دەستی ماچ کردایە خڵک بگەڕایە تۆ گەورەم بەڵێ چیتەوێ ئیستا شکور کەم بووە تۆ شتە خەڵک تۆزێ چاوی کردووە تۆ زۆر باشی ئیستا لە چاو ئەو کاتانە و لە چاو شەستەکان و پەنجاکان ئەوە هەر مەلیک نیسە ئەوە عورف و عادەتێک و خەڵک نیشە حەتا مەلاکانیشمان وا تەوجیه کرد کە تۆ خوا وا دروستی کردێ بێ وابی ئەو گەورە بێ هەر گەورە بێ ئاوا بوو مەسەلەکە ئەرە بەخوا. باوەڕ بکە لە دوای 2003 وە تۆزێ خەڵک مێشکی کراوەتەوە باوەڕ بکە من خۆم عومرم زەمانی مەلیکم بە بیریە ئەمە هەر بووە زوو ئێمە مەلا ئەیوت نابێت پارە چڵکی دەسە مەکتەب حەرامە معاش حەرامە مەیخۆ مەخسە باجە ئیجا گەورە ئەبێ هەڵسی لەبەری دەستی ماگە نە ئەبێ بوەستای بە پێوە ئاوا تا گەورەکە لەویا بوەستایە مەخسەی گەورە بە ئاغا ئەوە ئەوە بوو ڕاستەکەی. هەستی ئەوە نییە یانی ئەم دوو مرۆڤە هەردووکیان بۆ یەک پێویستن و مەمنونیەتی تیا ناوێ. ئەم دەست ماچ کردن بمێنێتەوە بەڕای تۆ یان نا؟ وەڵا هیچ باش نییە. باشە ئەگەر تۆ ڕۆژ لە ڕۆژان ئیشەڵا کە ماڵ و مناڵێک گەورە بن وانە کچەکەت گەورە بوو دات بە شوو داوای ئەوە ئەکەی دەستت ماچ کرێ؟ ناوەڵا. تۆ ژن هێناوە؟ ناوەڵا ژنم نێناوە. باشە تا چەنێک ئامادی کە ژن هێنا بڕی دەستی خەزوورت و کۆمەڵێک کەسی تر هەیە مەسەن برا و مام وانە ماچ کەیت؟ ئەوە عادەت و تەقالیدێکە لە ناو کوردا بووە و هەر ئەبێ بکرێ ئیتر. لە کۆنەوە تۆ. لە لای یەکتر ماچ کەن باشترە ئیستا من ئەگەر تۆم خۆش بوێ لە دڵەوە خۆشمەوێی لە سەرزارەکی خۆشم ناوێی. ئەم دەست ماچ کردنە بۆ چی ئەگەڕێتەوە وەکو تۆ مەسەلەن کە. وەڵا ئەم دەست ماچ کردنە دەست ماچ کردن جارێ شێخ و مەلا و ئاغا و دەرەبەگ و ئەم شتانە ئەمانە لە ناو ئەوانەوە هاتۆتەوە ئەم دەست ماچ کردن لە ئەوانەوە پیا بۆ ژنە دەست ماچ کردن قەی ناکە تۆ ئەم لاولای ماچ کە و تۆ یەکێکت خۆشەوێ خۆشەوێ لە دڵەوە خۆشی بوێ نەک سەرزارێکی خۆشی بوێ. یانی هەستەکەی ئەم نەریتە بمێنێ باشە کە دەستی کوڕێک ئەچێ دەستی مەسەلەن. پێم باشە پێم باشە بمێنێ. بۆچی؟ چۆن ڕێچکەی باو باپیرانمانە لە کۆنەوە هاتووە و شتێکی جوانە بمێنێ وەکو ڕێزێ وەکو ڕێزێ بەرامبەر ئەو. ئەگەر مەسەلەن تۆ ئەم لاولای خەزوور ماچ کەی ڕێز نییە بۆ؟ باویش ڕێزە بەڵام ئیتر چۆن ئەڵێ هاتووە تۆ سەرت دابنوێن یانی ڕێزێکی زۆری بۆ دەرەبڕی. ژن هێناوە؟ بەڵێ. دەستی چەند کەست ماچ کرد؟ بەس دەستی خەزوورم. کەست نەبوو لەگەڵ خۆتا دەستت بۆ ماچ کەن؟ وەڵا کۆمەڵێ پیاومان لەگەڵا بوو با. بەڕای من ئەوە عادەت و تەقالیدێکە لە کۆنەوە هاتووە و بەڕای منیش بمێنێتەوە باشە لەبەرئەوەی مانەوەی هۆکارێکە بۆ بوونی ئیحترام بۆ مەقابیلەکەت کە ڕێزێکی لێ ئەگری ئەو بەبێ مقابل کچێک ئەبەخشێتە تۆ، تۆ دەست ماچ کردنە شتێکی جوانە. ئەوە بەڕاست نازانم لە ئاغا و دەرەبەکانا مابێت چونکە لە لە شوێنانی کەشە لە ناو خەڵک و چینی توێژە کانی تریشا کە ئاغاش نین و دەرەبەگیش نین هەر ئەو دەست ماچ کردنە هەیە. ئەگەر ئەملاولای مەسەن تۆ خەزوورت ماچ کەیت چی ئەبێ؟ زۆر تەبیعیە شتێکی عادیە. زۆر تەبیعیە قەیچێکە ئەملاولاشی ماچ کەی هەر ڕێزە و دەسیشی ماچ کەی هەر ڕێزە. ئەڵێ ئەم سەرنەیی کردنەوە بۆ دەستەکە مانای ئەوەیە کوڕەکە مەمنونە. ماڵی کوڕەکە مەمنونن ئەی ماڵی کچەکە بۆ مەمنون نەبن کە کوڕێک یەتە داوای کچەکەیان؟ خۆی پێشوەخت پێش ئەوەی ئەم کوڕە سەر بنەوێنێ هەموو شتەکان کۆتایی پێ هاتووە کۆتایی پێ هاتووە ئینجا ئەم کوڕە سەری دائەنەوێنێ و دەستی ئەم کەسەی مقابیلی ماچ دەکا. دەست ماچ کردنەکە ئەوە هەموو شتێک کۆتایی پێ هاتووە کە وەکوو خۆشی دەربڕینێک و ئیحترام نواندنێک کە ئێمە دەستی مقابیلەکەی ماچەکە لەبەرئەوەی کچێکی پێ بەخشیوە. ئەو کەسەی کە تۆ ئێستا لەگەڵی ئەژیت دەستی چەند کەسی ماچ کرد کە تۆیان پێ بەخشی؟ هەری باوکم. هەری باوکت. بەڵێ. بەڕای تۆ دەست ماچ کردن بمێنێتەوە یاخود نەمێنێتەوە؟ نەخێر نەمێنێتەوە باشترە. بۆچی نەمێنێتەوە؟ لەبەرئەوەی لە کاتێکا کە. ئەوە ئەبێت بۆچی ئەو کوڕە دەستی ئەو کەسە ماچ بکات؟ ئەی تۆ دەستی خەزورت ماچ کرد؟ نەخێر. بۆچی ماچی نەکرد؟ نەیانوت هەر وتیان ئەبێ کوڕەکە سێ دەستی خەزوری ماچ کا ئیتر بە منیان نەوت. یانی ئیتر کوڕەکە بە حساب مەمنونە ها؟ بەڵێ. وەڵاهی ئەوەی ڕاستی بێ خوێندنەوەیەکی ئەوتۆم نەبوو بۆ ئەو بابەتە یانی وەکو تۆ ئەڵێی یانی پێشتر وەک بڵێی وەک بیرم لێ نەکردێتەوە لەو مەوزوعە بەو شێوەیە بەس نازانم ئایا ئەمە نەریتی دەرەبەگەکانە ماوەتەوە یان نا بەڵام یانی من ئەگەر دەست ماچکردنەکەشی لێ دەرکەی هەر ڕێزێکی تایبەتم هەیە بۆ خەزوورم یانی ئەمیش بۆ باوکی من هەر بەو شێوەیە یانی. وەڵایی خۆ گەر شتی جوانتر هەبێ لەمە باشە بەڵام ئەگەر لەمە جوانتر نەبێ هەر ئەمە بێنێتەوە جوانترە چونکە هەندێک یانی ئێمە کۆمەڵگای ئێمە هەندێک نەریتمان هەیە جوانە ماوەتەوە تا ئێستا حەقە پارێزگاری لێ بکەین ئەوەشی کە شتی خراپە و کۆمەڵگا بە شتێکی خراپ دەزانێ کۆمەڵگا خۆی لێ دەربازکا و شتی نوێتر و شتی جوانتر بدۆزێتەوە باشترە بەس بۆ ئەو نەریتە بەڕاستی من ناتوانم بڕیار بم یانی چونکە تۆ ئەگەر خوێندنەوەیەکی پێشوەختە بۆ شتێک نەبێ یان کتێبێک ڕای کەسێکی گەورە لەو بوارە کۆمەڵناسێکی گەورە فەیلەسوفێک کەسێکی دەرونا زانایەکی دەروونناس لەو بابەتە یانی ناتوانم بڕیار بەم بڵێم ئایا ئەمە باشە یان نا یانی بەڕای خۆم بە شتێکی زۆر خراپی نابینم. با نەریتەکە زیاتر ئەچێتەوە من ئەیگەڕێنمەوە بۆ شەریعەتی ئیسلام، شەریعەتی ئیسلام چی پێ جوان بوو چۆن ئێمە وەکو مسوڵمان ئەوە جێبەجێ بکەین. زۆر نەریتی تر هەیە لە ناو کوردا کە جوانە هەقە بێرێتەوە و شتە ناشرینەکانیش لابەین بەڕاستی یانی ژن هێنان و ژن خواستن لەم وڵاتە شتی زۆر جوانی تیایە و خێزان لای ئێمە زۆر جوانە لەبەرەوەی یەکەیەکی پتەوە بە پێچەوانەی وڵاتانی هەندێ وڵاتی ڕۆژئاوا یا هەندێ وڵاتی تر یەکەی خێزان لە ناو کوردا شتێکی جوان و پیرۆزە یانی من حەزەکەم چ خۆم چ ئەوانەی دوای منیش ئەو نەریتە جوانە ناو کوردا بێڵنە بەڵام نەریتە ناشرینەکان هەتا زوو لێ دەرباز بین باشترە. تۆ دەستی خەزوری خۆتی ماچ کرد؟ بەڵێ. وەڵایی ئەوە نەریتێکی کۆنە جوانە بەڕای من ئەگەر بمێنێتەوە جوانە چونکە ئێمە کوردین نابێت سەرێکی سەری وڵاتێکی تر یان خەڵکانی تر بکەین ئێمە وەکو خۆمان بین. یانی نەریتەکە بمێنێتەوە. بمێنێتەوە جوانە. زۆر زۆر سپاس بۆ هەردووکتان. هیوای ژیانێکی بەختەوەر هەردووکتان بەڕێز و خۆشەویستن لای ئێمە. دەستان خۆش بێت. هەر لەو دەست ماچکردنەشا هەندێک لە شیرینی ئەبەنە ماڵی بووکەکە بۆی کە بە بۆنی ئەو مارەکردنەوە ئەو شیرینیە بخۆن و بخورێتەوە. ئێمە وەک سەرەتا وتمان ئەم بەرنامەیە لە پێناو ئەوەیا نەمان کرد کە ئێمە نەریتە جوانەکان لە وڵاتی خۆمانا نەیەڵین، بەڵکو لە پێناو ئەوەیە کە ئەتوانین ئێستا ئێمە ڕای خۆمانمان هەبێ لەسەر هەر نەریتێک کە ئایا نەریتێک بێت کە شایانی ئەوە بێ ڕێزی لێ بگرین یاخود نەریتێک بێ شایانی ئەوە بێت کە ئەبێ ئێمە تازەگەری و نوێگەری بخەینە ناو ئەو نەریتەکانمانەوە. ئەکرێت ئێمە لەم بەرنامەیە تەنها ڕاکانمان وەرگرتبێت، بۆیە ئێمە هیچ ڕایەکمان نیە لەسەروی کە ئەم نەریتە بمێنێتەوە یاخود نەمێنێتەوە، بە تەنها ئەوەی کە ئەخوازین ژیانێکی خۆش بۆ هەموو لایەک بە تایبەتی بۆ کەسانەی کە ئەیانەوێ ژیانی هاوسەرگیری پێک بێنن، چونکە ژیانی هاوسەرگیری و خێزان جوانترین دیاریە کە لە ناو سروشتی ئینسانە هەیە. تا بەرنامەی داهاتوو بە خواتان ئەسپێرم کاتێکی شاد یەکتری بن و خواتان لەگەڵ. من بەس دەستی خەزورم ماچ کردوە. بۆچی ماچی کەم ماچی ناکەم. ئەی نا من نەبوو تۆ وەرە دەستم ماچ کە حەزیش ناکەم. دەستی شەش حەوت کەس ماچ کرایە بە ڕیز بوەستانە دەستیان ماچ کرا. ئەمە هەستێکی تەواوە کە بۆ بەرامبەرەکە کە تۆ دەستت ماچ کرد کە ڕێز و پێزانینە. دەستی باوکی یەکەم جار بەس مامەکانیش هەر وەک باوکی بەڕێزن لام دەستی مامەکانیشی وازا بوو سێ مامەی وانە؟ هەر سێ مامەکەش. گەورە ئەبێ هەڵسی لەبەری دەستی ماک نە ئەبێ بوەستای بە پێوە ئاوا تا گەورەکە لەویا بوەستایە مەخەوی گەورە بە ئاغە ئەوە ئەوە بوو. دەستی کەسم ماچ نەکردووە دەستی کەسیش ماچ ناکەم.